مامەسایانی خانە نشینکراوی کەرکووک بەڵێن بۆ لیستی 266 هێشێتی نیشتیمانی کوردستان و کاندیدانی لیستەکە دووپات دەکەنەوە بۆ ئەوەی لە ڕۆژی 30 نیساندا بەدەنگەکانیان لیستەکەی سەرۆک مام جەلال سەر بخەن. ئەم بەڵێنەی مامەسایانی خانە نشینکراویش لە میانی مەراسیمێکدا هات کە بۆ خەڵاتکردنی ژمارەیەک لەو مامەستایانە ڕێکخرابوو. البندی دوی رخصنی یچتی نشتیمانی کردستان با اوکاری لقی کرکوچی یچتی ما مستایان مراسیم چی رزلنانی بو اشتاو حود ما مستای خاننشین رخصتو لاتنوتی کشدار رولی او ما مستانیان برز نرخان لابوارکانی پروردو فیر کردن دا هر وقت تیش که انخسته سر رول یشتی نشتیمانی کردستان که همیشه خباتی ما مستایانی لبرتاو گرتو هولی باشتر کردنی گزران یعنی داوا اوی لب شهر خوشویست داده بینین لب یاوی وزنو سیاست مدارو سر کرده همو لسر دستی هم بر ریزانه که شیران کردو پیویش روشی سوسکرنی کرکو روحی شهیده کامه انا سجبسه مشده سرکوتن برید به هوا من جلال و بی سامنه کرکو خودشی کسانه و دوست پاشان لەلایەن ژمارەیەک لە کاندیدانی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان خەڵاتی ڕێزلێنان بەخشرایە مامۆستایانی خانەنشین و بەڵێنیان پێدان کە گەر لە هەڵبژاردنەکانی 30 نیساندا سەرکەوتن بەدەست بێنن ئەوا خەبات و ماندووبوونی ئەو مامۆستایانە لەبیر ناکەن کە هەمیشە و پێشمەرگە ئاسا بەرگریان لە زمانی کوردی و بەرزکردنەوەی ئاستی خوێندن و فێرکردن کردووە. مامۆستایانی خانەنشینیش بەڵێنیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدانی دووپات کردە و ڕایانگەیاند لە ئاسایی یەکێتیدا کەرکووک قۆناغی گەورە و گرنگی بڕیوە بۆیە ئەو هەوڵانە لەبیر ناکەن و لە ڕۆژی دەنگداندا تەنها دەنگیان بۆ لیستەکەی مام دەبێت. باوەڕ ناکەم کەس مابێ ئێستا خۆی یەکلانە کردبێتەوە لە کەرکووکە. ئێمە هەست کەسێ هەر لایەنێ کە برین و ئازارەکانی خەڵکی کەرکووک ساڕێژ بکا دەنگ بەو لایەنەدا ئێمەش تەنها ئەوە لیستی 266 کە پەیمانمان پێداوە. زۆر سوپاس و پێزانی لە خۆمان ئارەستی مەڵبەندی دوو یەکێتی نیشتیمانی کوردستانەکەین بۆ ئەوەی کەوا ئێمە یاد کردوێتەوە کە وەکو مامۆستای خانەنشین لە ڕۆژێکی وایە یادی کردو لیستی 266 پشتگیری خۆمان ئارەستی ئەو لیستەکەین چونکی بەڕاستی هەتاکە لیستە کە بتوانێ کورد نەتەوەی کورد بگەینێ بە هەموو ئاواتکانی خۆی لە کوردستانە. ئێستا ئێمە ئامادەین هەموو مامۆستایانی کوردستان و هەموو گەلی کورد هەموو تاکیکی کورد ئەبێ هەوڵ بدا دەنگ بدەین بۆ لیستە سەوزەکە 266 266 دەنگی کوردە، دەنگی کوردستانە، دەنگی گەلە، دەنگی خاکە، دەنگی شەهیدە، دەنگی هەڵەبجەیە، دەنگی ئەنفالە. یەکێتی نیشتیمانی کوردستان خەڵاتمانی کرد. زۆر زۆر سوپاس یەکەین دەنگ ئەدەین بە یەکێتی، دەنگ ئەدەین بە لیستی ئیمام جەلال، دەنگ ئەدەین بە لیستەکەی دکتۆر نەجمەددین. چاومانە، ڕوحمانە دکتۆر نەجمەددین. ئەوانەی دژمنانی دکتۆر نەجمەددینن باجان تاکانان هەڵگرن و کەرکووک بەجێ بێڵن. زۆر پێخۆشحاڵین بەو ڕێزلێنانە لە پایی خزمەتمان بۆ ماوەی ئەم 40 ساڵ و 41 ساڵ و چەند ساڵەی ڕابردوومان. ئێمە زۆر پێخۆشحاڵین و هیوادارین لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بە سەرکەوتنیەکی باشەوە ئینشاءەڵا بە دەرچوونی کاندیدەکانەوە بۆ ئەندامی پەرلەمان ئینشاءەڵا کەرکووک سەوزپۆشەکەین. مامۆستایانی خانەنشین تەئکیدیان کردەوە کە چۆن پێشتر ڕۆڵی گرنگیان گێڕاوە لە پاراستنی زمانی کوردی و بەرزکردنەوەی ئاستی خوێندن و فێرکردن و پێگەیاندنی نەوەی نوێ، ئەوا لە ئێستاشدا پشتگیری لە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دەکەن و بە تاکە لیستی داکۆچکار لە تەواوی چین و توێژە جیاکانی کەرکووکی دەزانن. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. شێرکۆ میرویس.